بەناوی خوای گەورە و میرابان ئازیزانم سڵاوتان لێبێت لە ئەڵقەیەکی نوێی بەرنامەی یۆرۆ ئەمریکا بەوەی بەڕێز و خۆشەویست گەیشتمەوە. ئیسپانیا وەک یەکەم هەڵبژاردە گەیشتنی بە یاریی کۆتایی جامی نەتەوەکانی ئەوروپای 2024 ی ئەڵمانیا مسۆگەر کرد. شەشەم یاری بردەوانێ و و بەبێ هیچ ئاستەنگێک بە بێ ئەوەی کە هیچ یاریکیشی بگاتە لێدانە یەکلاکەرەوەکان لە کاتی یاسایی و یەک یاریشی چۆتە کاتی زیادکراو، ئیسپانیا توانی سەرکەوتن تۆمار بکا و توانی گەیشتن بە یاری کۆتایی یۆرۆی 2024 مسۆگەر بکات لەسەر حسابی هەڵبژاردەی فەڕەنسا. ئەگەر قسەیەک بکەین لەسەر هۆکاری شکستی فەڕەنسا یا ئەوەتا بڵێین بەهێزی ئیسپانیا بوو کە پەڕیەوە بۆ قۆناغی داهاتوو و خراپیەکە لە فەڕەنسا ڕووی نەدا. تەبعەن وەکو پێکهاتە دیشام بە هەمان پێکهاتەی خۆی یاری کرد هەر ئەوەی لە سەرەتای پاڵاوانێتەکە، چونکە وەکو وتمان فەڕەنسا خاوەنی باشترین هێڵی بەرگریە لە پاڵاوانێتەکە کە هیچ هەڵبژاردەیەک هێندەی فەڕەنسا نەیتوانیوە هێڵی بەرگریەکەی تۆکمە بکە و هێڵی بەرگریەکەی بپارێزێ. بەڵام ئەوەی کە لەم یاریەدا بەدی هاو یاریزانەکانی ئیسپانیا بوو ئێمە نابێ ئەوە لە یاد کەین، یاماڵ زۆر شتی لە یاریەکە گۆڕی، یاماڵ کاراسانی بۆ ئیسپانیا کرد، چونکە بڕوا بکەن یانی ئەگەر دۆخی یاسایی یاریەکە وەکو بارودۆخی خۆی بڕۆشتایە ئەو جیاوازیەی یاماڵ نەبوایە، من هەمیشە لە مۆندیالا باسان بۆ کەمەوە ئەڵێم ڕزگارکەری ئەرژەنتین یا بۆ نموونە ئەو شتەی کە تموحەکەی لە ئەرژەنتینەوە زیاد کرد ئەو لێدانە بەهێزەی مێسی بوو لە دەرەوەی ناوچەی سزا کە لێیە ئاڕاستەی گۆڵی گۆڕی و توانی گۆڵی یەکەمی ئەرژەنتین تۆمار بکات لە دۆخێکی قورسدا. لەو دۆخەشی کە فەڕەنسا گۆڵی یەکەمی تۆمار کرد، کە فەڕەنسا هەوڵیدا بۆ تۆمارکردنی گۆڵی دووەم و بەردەوام بوو لە هەوڵەکانی و مباپی و چەند یاریزانی تر نزیک بوون لە تۆمارکردنی گۆڵ، لەم خولەکەدا لەم خولەکەدا تەکنیکی یاریزان بووە ڕزگارکەری ئیسپانیا. تەکنیکی یامین لاماڵ، چونکە تۆپێکی وەرگرت لە دەرەوەی ناوچەی سزاوە و توانی زۆر لێهاتوانە و زۆر ژیرانە تۆپەکە ئاڕاستەی گۆڵی ماینیان بکا و توانی گۆڵی یەکسانبوونەوەی ئیسپانیا تۆمار بکاتەوە، ئەگنا پێش ئەو کاتە ئیسپانیا نەیدەتوانی بەو جۆرە مەترسی دروست کات، چونکە تۆ سەی دیقەتی گۆڵەکانی ئیسپانیا بکەن 21 و 25. سەرەتا فەڕەنسیەکان باش بوون و هەوڵیان دا بۆ تۆمارکردنی گۆڵ، بەڵام دواتر ئەو جیاوازیەی یاماڵ ئیسپانیای خستەوە دۆخی یارەکە، بۆیە گەیشتنی ئیسپانیا بە یاری کۆتایی لای من ئیسپانیا قەرزاری لامین یاماڵە، لەبەرئەوەی ئەو گۆڵە ئەفسوناویەی یاماڵ هۆکار بوو بۆی کە ئیسپانیا بگاتە یاری کۆتایی و دواتریش دوای ئەم گۆڵە ئیسپانیا هاتەوە ناو کەشی یاری و یاریزانەکانی توانیان مامەڵێکی دروست کەن و ئەو چەند خولەکەی کە بەرگریکارەکانی فەڕەنسا شڵەژان، چونکە لە پاش تۆمارکردنی گۆڵی یەکسانبوونەوەی ئیسپانیا شڵەژانێک لە ڕووی هێڵی بەرگری فەڕەنسادا ڕوویدا، هەر ڕاستەوخۆ لەو شڵەژانەیە دانی ئۆڵمۆ توانی بەوەی هەڵەی کۆندی ئەوانێ گۆڵی دووەم و پێشکەوتن بۆ ئیسپانیا تۆمار کرد. یعنی ئەگەر دیقەت بدەن وەکو فرسەی حەقیقی وەکو big chance ئەم دوو تۆپە هەبووە کە ئەوەی یاماڵ تایبەتە و توانای تاکە کەسیە و تەکنیکی یاریزانە و ئەوەی دانی ئۆڵمۆش کۆندی لەگەڵی هاوکار بۆ تۆمارکردنی گۆڵ بە پێی پێوەرەکانی یاریەکە لە هەموو مواجهە موباشیرەکانی کۆندی و نیکۆ ولیامز بە ڕێژەیەکی زۆر کۆندی سەرکەوتوو بوو. تیۆ و یاماڵ تا ڕادەیەک متەوازن بوون، هەم بۆ تیۆ لە تۆپ قەتعکردنی لە یاماڵ، هەم یاماڵ بۆ دەرچوونی لە تیۆ. بەڵام ئەوەی کە جیاوازیەکەی دروست کرد وەکو وتم ئەو چەند خولەکی خافڵ بوونەی فەڕەنسا بوو لە دۆخی یارەکە و ئەو ڕیتمەی کە ئیسپانیا وەری گرت کە توانیان جڵەوی یارەکە بگرنە دەست و سروشتی ئیسپانیاش بەم جۆرەیە کە ئیسپانیا هەموو کەرەسە و تواناکانی خۆی لە سەرەتای یاریدا بەکارێنێ، واتە تا خولەکی 60. ئیسپانیا ئەو پەڕی هێز و توانای خۆی دەخاتە گەڕ لە دوای خولێکی شەستەوە بەهۆی ئەوەی یەدەگی ئیسپانیا ئەو یەدەگە بەهێزە نییە ناتوانێت لەو ڕیتمی یاریکردنە بەردەوام بێت کە بینیتان لە ئاواخیرەکانی یارەکەش فەرەنسا لە چەند بۆنەیەک نزیک بوو لە تۆمارکردنی گۆڵ بەڵام نەیتوانی بارودۆخەکە بێنێتەوانێ. کاک توانا ئەڵێ یاماڵ لەسەر شێوازی مامۆستاکەی گۆڵەکەی تۆمار کرد. من پێم وتی ئەو جیاوازی تەکنیکی یاریزانە بۆیە یاریزانە سوپەرەکان ئەبێ هەمیشە تایبەتمەندیان بۆ وەربگیرێ. بۆ نمونە لە چەندین یاریدا مێسی ئەم جیاوازی دروست کردووە یا ڕۆناڵدۆ ئەم جیاوازیی دروست کردووە یا ئەوەتا لە یاری چاوایە لامین یاماڵ ئەم جیاوازی دروست کردووە وڵاتێکی ڕزگار کرد گەلێکی ڕزگار کرد بەچی بە توانایەکی تاکەکەسی خۆی بە لێهاتووی و کارامەییەکی خۆی کە لێدانی تۆپێک بوو بە شێوازێکی جیاواز و بە شێوازێکی ئاڕاستەکراو بۆ گۆڵ و بەبێ ئەوەی هیچ بەرپرسیارێتیەکی گۆڵپارێزی لەسەر بێ، لەبری ماینیان ئەو پەڕی مەحاوەلەی بۆ کرد، تۆپەکە دەیدا بە ستووندا و ئینجا دەچێتە گۆڵۆ، ڕاستە ماینیان بە تەواوەتی لە دەرەوەیە، بەڵام ئەمە هەندێک جار کارت بۆ ئاسان دەکا، ئێستا بۆ نموونە دیلافیۆنتی لە یاری ئەمشەو ئیسپانیا وەکو ڕیتمی یاریکردنی کێشەیەکی نەبوو، بەڵام وەکو فرسەت دروستکردن کێشەی هەبوو. بەڵام ئەوە یاریزانەکان بوون کە دیلافیۆنتیان لە کەشی هەوای یۆرۆدا هێشتەوە و هەڵبژاردەی ئیسپانیا ئەتوانم بڵێم بە شایستەیی گەشتنی بە یاری کۆتایی مسۆگەر کرد، چونکە ئیسپانیا باشترین یانی دیشام پێش دەستپێکی ئەم یاریی فەڕەنساش باسی لەوە کرد وتی هیچ تیپێک هێندەی ئیسپانیا باڵادەست نییە، هیچ تیپێک هێندەی ئیسپانیا بەهێز نییە و دیلافیۆنتیش خۆشی پێشتر باسی کرد پێش ئەوەی بەشداری پاڵاوتێکە کەن ڕایگەیاند لەوەی کە ئیسپانیا باشترین تیپی ناو یۆرۆیە و بەهێزترین تیپی ناو یۆرۆیە. ئەمە قسەی دیلافیۆنتیشە و ئەمە دەگەڕێتەوە بۆچی من نامەوێ وە لەیاد کەم ئەو پێکهاتەی ئێنریکی لە یۆرۆی 2020 پشتی پێ بەست و وتی دەمەوێت جیلێکی نوێ بۆ ئیسپانیا دروست کەم و هەڵبژاردەیەکی نوێ بۆ ئیسپانیا دروست بکەم ڕاستە خۆی بەوەی عونسوڕێتیەوە لە مۆندیالا بارودۆخەکەی تێگا و چەند بڕیارێکی نا ناتەندروستی دا لەوەی کە کێ بانگهێشت دەکا و کێ بانگهێشت ناکا، عەتف و سۆزی بەکارهێنا لە بانگهێشتنی یاریزانەکان، ئەگنا ئەم تیپە تیپەکەی ئینریکییە دروستی کرد، بەڵام لە مۆندیالا دۆخەکەی تێکا. دیلافیۆنتی کە هات تێکەڵەی لاوانەکەی ئیسپانیای تێکەڵ کردەوانێ و ئیسپانیای خستەوە سەر ڕیتمەکەی ئینریکی، بۆیە ئیسپانیا تاوەکو ئێستا باشترین تیپە لە یۆرۆ و باشترین تیپی ئەو تیپەیە کە ئەو یەک باشترین تیپە لەوەی کە پاڵەوانێتیەک بەدەست بێنێ کە لە یەکەم یاری دەستپێکی خولەوە تا کۆتا یاری کە ئەگەر بێت و ئیسپانیا نازناوەکە دەستەبەر بکە چونکە ئیسپانیا سە گەشتۆتە یاری کۆتایی ئیسپانیا لە یاری یەکەمەوە کە بەرامبەر بە کرواتیا یاری کرد بە سێ گۆڵ بەرامبەر بە ئیتالیا لێی بردەوە بەرامبەر بە ئەلبانیا لێی بردەوە بەرامبەر بە جۆرجیا سەرڕای گۆڵێکی لێکرا لێی بردەوە بە ئەنجامێکی گەورە، بەرامبەر بە ئەڵمانیا سەرڕای لە خاکی خۆیەتی لە وەختی ئیزافیا لێی بردەوە، بەرامبەر بە فەرەنسا لە کاتی 90 خولەکی ئاساییا لێی بردەوە. بڕوا ناکەم تیپێک هەبێ ئەوەندە لێهاتوو، لێزان و شایستە نازناوێک بەرێتەوە. یانی چەند تیپی تر کە نازناوێکیان بردووەتەوانێ ڕەنگە تووشی ئاستەنگی هاتبوونەوانێ ڕەنگە بۆ نمونە یاریەک ینی حاڵەتی نەخوازیان توژات پێ یاخودەوە تا دەوریە بن یاریە دۆڕێنن دو یاریە دۆڕێنن ینی هەموو ئەمانەی کە ڕوو دەدەن بۆیە ئیسپانیا شیاوترین تیپ بوو و بەێزترین تیپ بوو لەوەی کە گەیشتن بە یاری کۆتایی یۆرۆ مسۆگەر بکات و لە سەرجەم ئەو تیپانەی بەردەم ڕێگەکەی شایستەتر بوو بۆی کە بگاتە قۆناغی داهاتوو. باس لە فەڕەنساش دەکەم، بەڵام ئێمە لای بەشێک لە کۆمێنتەکان. بەڵێ کاک ئاراس گۆڵ یەکەم ئیسپانیا هێزێکی زۆری یا بە یارەکە هێزێکی زۆری گێڕا بۆ ئیسپانیا ئەو گۆڵی یاماڵ کاک درو دەڵێ سلاڤکۆڤینیچ سەرکەوتوانە یارەکەی بەڕێوە برد. کاک یەمن ئەڵێ کاک محەممە بۆ ناوبژیوانی ئینگلیزی تایلۆریان دوورخستەوانێ. کاک یەمن وابزانم ڕاگەیەندراوەکە و خوێنەوانێ. یوفا کە ڕایگەیاند. وتی پێش دەستپێکی ئەم پاڵەوانێتیەکە ئێمە هەموو سەرپەرشتیاری هەڵبژاردەکانمان کۆکردۆتەوانێ لە گۆڕینی قانونی تۆپ بەردەستکەوتن ئاگادارمان کردوونەتەوانێ لەوەی کە دەست ئاڕاستەی بۆ خوارەوە بێ و نزیک بێ لە جسمەوانێ ئەگەر تۆپیشی بەرکەوێ و ڕێگریش بکا ناکرێتە پەنارتی، یانی بەدەر لەو حاڵەتەی کە بۆ نموونە دەوترێت فۆلکۆر تۆپەکەی بەدەست داگرتووە یاخود ئۆفسایدە، ئەمە ڕاپۆرتی یوفایە، ڕاپۆرتی ڕۆسێتییە کە سەرۆکی لیژنەی داوەرانی یوفایە کە ڕایگەیاند وتی ئێمە پێش دەستپێکی پاڵاوانێتیەکە گۆڕانکاریمان کردووە لە قانونی تۆپ بەردەستکەوتن. تۆ مەبەستت لە تۆپەکەی کۆکەوەریە بەڵام بەڵام یوفا لە کۆتایە بڕیاریا لەوەی کە تایلۆر دوور بخاتەوە خۆی حکمی تایلۆریش چییە؟ دوورخستنەوەی تایلۆر چۆنە؟ خۆ ئەمە ئەمە قەرارێکی وا نییە بڵێ تایلۆر دوورخراوەتەوە سەیریکە ئەمشەو ئیسپانیا لەگەڵ فەڕەنسا یاریە بۆ ڤینیس دانراوە بۆ داوەری ئەم یاریە ئێسپی شەو ئینگڵتەرا یاری هەیە ئێ خۆ ناکرێت تایلۆر بکەن بە داوەر. ئێ گەر ئینگلتەرا بیباتەوە دەگاتە یاری کۆتایی، یاری کۆتاییش تایلۆری تیا نامێنێ. بۆیە زۆربەی زۆری داوەرەکان ئێستا توانی بە بە سێ چوار داوەری تریش بڵێی دوور خراونەتەوانێ. دوورخستنەوەکەی ئەوەیە یاری تیا نەماوە نەک بڵێ دوور خراویتەتەوە لەبەر ئەم ئەختا ئەو لەبەر ئەم هەڵەیە و لەبەرئەوە تکایە شتەکە با وەکو خۆی بڕوا. حاڵەتەکە جیاواز بوو، بەڵێ ئەو دەستەی کۆکۆریا جیاواز بوو، پێشتر قانوون گۆڕابوو، بەڵام تایلۆر لەبەر ئەو هەڵەیە دوور لەبەرئەوە دوور نەخراوەتەوە کە ئەوە هەڵەی کردبێ، نەخێر ئینگڵتەرا سبەی شەو یاری چوارگۆشەی زێڕین ئەکات تایلۆر نابێت داوەر بێ، ئەم یاریەش پێشتر تایلۆر قۆناغی ڕابردووی بەڕێوە بردووە یاری ئیسپانیا و ئەڵمانیا. لە قۆناغی چواریا خۆ ناکرێت تایلۆریش هەر یاری بەڕێوە بەرێ خۆ داوەرەکانی ئەوروپا بەس تایلۆر نییە ئێ تایلۆر ئەم یاریە بەڕێوە نابا ئینگلیزیش لە یاری کۆتایە بۆیە ئیتر کە سبەی شەو بگاتە یاری کۆتایی بۆیە دەرفەتێکی زۆر کەم دەبێت بۆیە داوەرە ئینگلیزیەکە لابرێ و داوەرێکی جیاوازتر دادەنرێت لەسەر فەڕەنسا. کاتی هەڵانەوەی پەڕەیەکی نوێ. دیشامپ تاوەکو ئێستا وەڵامی ڕەخنەکانی بەو جۆرە داوەتەوانێ یاخود بەو جۆرە مامەڵەی لەگەڵ ڕەخنەکانا کردووە کە ئەنجامی بۆ فەڕەنسا هێناوە. یۆرۆی ڕابردوو لە قۆناغی شانزە ماڵاوایی کردووە. ئەم یۆرۆیە لە قۆناغی چوارگۆشەی زێڕین ماڵاوایی کردووە. جێگەی قبوڵ نییە بۆ گەلی فەڕەنسا. جێگەی قبوڵ نییە بۆ یەکێتی تۆپی فەڕەنسا. و باشترین ئەنجامیش بۆ هەڵبژاردەی فەرەنسا هێناوە دیشام یانی من ئەمەوێ ئەوە بڵێم دیشام باشترین ئەنجامی بۆ فەرەنسا هێناوە لە ماوەی دەستبەکاربوونی لە ڕانەرایەتی فەرەنسادا و توانیوێتی پێگاتەیەکی بەهێز بۆ فەرەنسا کۆبکاتەوە و تیپێکی بەهێز بۆ فەرەنسا دروست بکات بەڵام ئەکرێ ئیسپانیا بیر لە level ێکی تر بکاتەوە، ئاستی بگاتە level ێکی تر و فەرەنسا بیەوێت بەرەو هەنگاوێکی گەورەتر هەنگاو هەڵبگرێت، بۆیە من بڕوام وایە بێت دیشام لە ڕانەرایەتی فەرەنسا دوور بخرێتەوە و زیدان یاخود هەر ڕانەرێکی دیکە بکرێت بە ڕانەر بەو مەرجەی کە ئەم ڕانەرانە بەردەست بن و بتوانن ڕانەرایەتی فەرەنسا وەربگرن، چونکە ئێمە نازانین ئەم بارودۆخە چی دەبێت. جوان خان ئەڵێ ئیسپانیا جوانترین یاری کردو من وتم فەرەنسا شایستەی قۆناغی چوار نەبوو هیوادارم یاری پرتوگال بەڵێ فەرەنسا شایەنی سەرکەوتن نەبوو بەڵام ڕێگەی سەرکەوتنی خۆی دۆزیەوانە بەڵێ پرتوگال باشتر بوو لە فەرەنسا پرتوگال بەهێزتر بوو لە فەرەنسا بەڵام ئیتر دۆخەکە بەو جۆرە بوو سەبارەت بە کیلیان مباپێ مباپێ لێستەدا باشترین یاریزانی داهاتووی فوتبۆڵە. یانی ئەوەی کە تێبینی ئەکرێ لە ڕووی مواسەفاتەوە لە بەراورد بە هالاند، بەراورد بە ڤینیسیۆس جۆنیۆر، بەراورد بە هەر یاریزانێکی دیکە مباپێ یانی لە مۆندیالی ڕابردوو، بەڵام لەم یۆرۆی ئاستی وەکو پێویست نەبوو، یۆرۆی ڕابردووش پێویست نەبووە کە ئەمە مباپێ لە یۆرۆیا ناتوانێت یاریکە، بۆیە پێش دەستپێکی یۆرۆش ئەوەی ڕاگەیاند وتی بردنەوەی یۆرۆ لە مۆندیال قورسترە، بۆ لەبەی خۆی تووشی ئاستەنگییە بێ ئەو شێوازی یاریکردنەی کە ڕووبەڕوو بنەوە لە ناویەکە هەڵبژاردە ئەوروپیەکان ئاستەنگی و وینی زۆرە وەکو چۆن ئێوەیە کە بینەری ئەوروپان سەیری کۆپا ئەمریکا ئەکەن نیگەرانن لە شێوازی یاریەکە یا بۆ نمونە نیگەرانن بەو خشونانەی ڕوو دەدات بۆیە. مباپێش عەینەن حاڵەتی لێ بەسەرهاتۆتەوە لە یۆرۆیا و لەم یۆرۆیا نەیتوانی بە هیچ جۆرێک ئاستی ڕاستەقینەی خۆی پێشکەش بکا و تەنانەت من لە لەم یاریەدا بە یەکێک لە هۆکارەکانی شکستی فەڕەنسای دەزانم چونکە سێ فرسەی زۆر جوانی بۆ هات هیچیانی نەتوانی ئیستغلال کا لەوەی گۆڵی پێ تۆمار بکا. بۆیە مباپی یەکێکە لە مسەبیبەکان، بەڵام بۆ خۆی و بۆ رێکەوتنی لەگەڵ ریاڵ مەدرید و بۆ گونجاندنی لەگەڵ پێکهاتەکەی کارلۆ ئەنشلۆتی لە وەرزی نوێدا کارێکی باش بوو کە فەرەنسا ماڵاوایی کرد بۆ بۆ یاریکردنی یانەی بۆ یاریکردنی هەڵبژاردەی نا. چونکە مباپی کاتێکی زیاتری لەبەردەما بێ و ڕاستەوخۆ دەگەڕێنەوە فەڕەنسا و دواتر پشۆکەی خۆی وەردەگرێت و پشۆکەشی زووتر کۆتایی و واتە زووتریش پەیوەندی بە مەشقگەی ڕیاڵ مەدریدەوە کە. سەبارەت بە یۆرۆ وەکو وتمان ئیسپانیا یەکەم تیپی یاری کۆتایە سبەی شەو هۆڵندا و ئینگلتەرا دووەم یاری نیوەی کۆتای ئەنجام دەدەن و با بزانین کامیان ڕووبەڕووی ئیسپانیا دەبێتەوە لە یاری کۆتایی و ئەمشەویش ئەرژەنتین جارێکی دیکە بەرامبەر بە کەنەدا یاری دەکاتەوە لە یەکەم یاری قۆناغی چوارگۆشەی زێڕینی کۆپا ئەمریکا و وەکو لیۆنێل سکالۆنیش ئاماژەی پێکردووە مێسی بۆ یاریەکە ئامادەیە و لە پێکهاتەی سەرەکی بەشداریەکە شانبەشانی دیماریا. یاری رابردوو ئەرژەنتین بەرامبەر بە کەنەدا راستە بە دوو گۆڵ سەرکەوتنی تۆمارکرد بەڵام ئاستەنگی زۆری تووشا و هێڵی بەرگریەکەی قەیرانێکی گەورە بوو بەڵام مارتینێز رزگارکەری ئەرژەنتین بوو. کەنەدا جیاواز لە کەنەداکانی ڕابردوو بە ئاستێکی بەرزەوە دەرکەوت، بە ئاستێکی بەهێزەوە دەرکەوت. بۆیە ئەشکرێ ئەمشەو کەنەدا ئاستەنگی بۆ ئەرژەنتین دروست کا، بەڵام چانسەکە زیاتر لای ئەرژەنتینە. بەڵام من بیرمان نەچێ ئەگەر نمونەی یاری یەکەم وەربگرین وەکو خۆ چۆن سکالۆنیش ئاماژەی بەوە کرد کە سوودیان لە هەڵەکانی یاری یەکەمیان بەرامبەر بە کەنەدا وەرگرتووە، یانی سکالۆنی لە یادیەتی سەرەڕای سەرکەوتنیان تۆمار کرد بە دوو گۆڵ، بەڵام کۆمەڵێ هەڵەیان کردووە لەو یاریەدا و بەخت یاوەریان بووە لەو یاریەدا کە سەرکەوتنیان بە دوو گۆڵی بێ وەڵام تۆمار کردووە. بەڵام ئەم هەڵانە نابێت لە قۆناغی چوارگۆشەی زێڕینا دووبارە بنەوانێت، چونکە خۆتان دەزانن ئەمریکای لاتین یارەکانی زۆر قورسە، بۆی هەیە تیپ گۆڵێ بکا، کەنەدا لە سەرەتاوە گۆڵێ بکا، گۆڵکردنەوە بێت بە شتێکی ئاستەم، چونکە هەمیشە یاریەکان دەرفەتێکی وای دراوەتێ یاخود شێوازی یاریەکان دەرفەتێکی وای دراوەتێ کە ئاستەنگیەکی زۆر ڕووبەڕوو بێتەوانێ و نەتوانی ڕێگەی سەرکەوتن بدۆزیتەوانێ. کاک زولفەقار ئیسپانیا تۆڵەی ئیستعمارە کۆنەکەی کردەوە لە فەرەنسا، کاک سەنگەر ئەڵێ هۆکاری هاندەرانی فەرەنسا بەرامبەر کۆکۆریا چی بوو؟ ئەو هوتافە هاندەرانی ئەڵمانیا بوو بۆ لێدانە سزاکە بوو، هاندەرانی ئامادەبووی نێو یاریگا بوو، من بە هیچ جۆرێ بڕوا ناکەم هاندەرانی فەرەنسا بوون، بەڵکو ئەو ئەڵمانیانە بوو کە لە یاریەکەدا ئامادە بوون و ناڕازیان بەرامبەر بە کۆکۆریا هەبوو. بەرنامەی یۆرۆ ئەمریکام پێشکەش کردن، شاد و کامەران بن، خواتان لەگەڵ.